دەنگۆ لە ناو خەڵکا بڵاو بۆتەوە و خەڵک بە هۆی ئەم بارودۆخەی کە لە ناو هەرێما لە لایەن هەندێ خەڵکی دوور لە مەسئولیەتەوە، لە لایەن هەندێ خەڵکەوە کە هەست بە بەرپرسیارێتی ناکەن، هەندێ دیعایە و پڕۆپاگەندە بڵاو دەبێتەوە کە عەلە ئەساس خۆراک گران بوو، خەڵک خۆراکی کڕی و خەڵک گەنمی کڕی و شتی لەو بابەتە، ئەمانە بە شێوازێکی گشتی هەموویان دوورن لە ڕاستیەوە، بازاڕ بە شێوەکی ئەساسی کۆنترۆڵ کراوە و هیچ نرخێک لە لای هیچ کەسێک لە هەموو سوپەرمارکێتەکان، لە هەموو شوێنەکانی تر، شوێنە جیاجیاکان بە شێوازێک کۆنترۆڵ کراوە کە هیچ کەسێک سەرپێچی ناتوانێت بکات و هەر کەسێکیش سەرپێچی بکات ئەوە ڕاستەوخۆ ئاراستەی دادگای دەکەین و لێکۆڵینەوەی تایبەتی دەکەین لەگەڵ لیژنەی پەیوەندیدارمان کە لیژنەی هاوبەشی قایمقامیەتە. ئەمە یەک. سەبارەت بە مەسەلەی گەنم لە ناو شاری کۆیەدا، هەڵبەتە ئێمە سایلۆمان هەیە و شوێنی دروستکردنی ئاردمان هەیە، مەتحەنەمان هەیە کە شوێنی دروستکردنی ئاردە لە کۆیە. خۆشبەختانە هەموو گەنمەکان لە سنووری کارگەی ئاردی کۆیەوە لێ دەکرێن و دەدرێتەوە بە هەموو بایەعەکان، هەموو وەکیلەکانی کۆیە و سنووری ناحیەکانی. بەڵام نزیکەی دوو مانگ دەبێت گرفتێکمان بۆ دروست بووە لە لایەن زۆرێک لە هاونیشتیمانیانەوە کە گلەیی و گازندە لەسەر ئەوە دەکەن ئەم ئاردەی کە چۆتە بازاڕەوە وەکیلەکان وەریان گرتووە نانی لێنایە و ناکرێت بە نان. دوابەدوای ئەوەی کە لەلایەن لیژنەی ئابووریمانەوە بەدواداچوونی وردمان کرد لەسەر ئەمە، لەگەڵ کارگەی ئاردی کۆیە گفتوگۆمان کرد و هەموو ئەو پێوەرانەمان وەرگرت کە ئەو گەنمەی پێ وەرگیراوە. هەڵبەتە مەوزوعەکە لەوەوە دروست بووە کە گەنمی ئەمساڵ وەرگیراوە، ئەم گەنمە هەر خۆی بەهۆی ئەم کەش و بارودۆخەی کە لەم ساڵدا ڕوویداوە گەنمەکە تا حەدێک پووچەڵە، ئەم گەنمە کە پووچەڵ دەبێت واتە سەنگی سووکە، ئەم گەنمە بەهۆی پووچەڵیەکەیەوە وای کردووە کە هێزی نەبێت بۆ نانکردن لەلایەن زۆرێک لە خەڵکی کۆیەوە گلەی و گازندەی لەو بابەتە دروست بووە، ئەمەش دەرەنجامەکەی بەوە دەگەڕێتەوە کە مادەی گلیکۆز تا حەدێک کەمە لەناو ئەم گەنمەدا، دوای بەدواداچوونمان لەگەڵ بەشی ئابووریمان بۆمان دەرکەوت کە هەموو ئەو گەنمەی وەرگیراوە لە سنووری قەزای کۆیە بە ستانداری جیهانی و بە ستانداری وەزارەتی بازرگانی عێراقی دوای فەحسکردنی ئەم گەنمە دەرچووە کە هیچ کێشەیەکی نییە بۆ بەکارهێنان بۆیە وەرگیراوە، بەڵام پێویستی بەوەیە بەهۆی ئەوەی کە تۆزێ بێهێزە پێویستی بەوەیە لە لە کاتێکا کە دەکرێت بە نان هێندێک چەند کیلۆیەک ئاردی سفری تێ بکرێت ئەم کێشەیە بە تەواوی چارەسەر دەبێت و ئەگەر نا هیچ کەموکوڕییەک نییە.